لێرە گفتوگۆیەک دەست پێ دەکەیت، بەس من سەرەتا وەکو چوزانم تەلەبەیەکی چەتونەوە لێ پرسیار و شتی هەیە و ئەوانە، کۆمەڵە پرسیارم هەیە لە مامۆستاکەم کە ئەو باسەی بۆ کردم و لایەنیش وا بووم، یەکێ لە مشکلەکانمەوە بوو، پرسیارم زۆر بوو، بەس بەداخەوە جوابەکان نەبوو. ئەوەی کە من هەست دەکەم خۆشی لەوانەیە مامۆستا مقداد دەرکی پێ کردبێ ئەوەیە لەم باسەی کە کردی ئێمە ناتوانین بنەمایەکی جێگیر کە وەکو بڵێی ئێمە وا لێ بکا کە لۆجیکمان ڕازی کا، عەقڵمان ڕازی کا بۆ مەوزوعی گواستنەوەی بارگەکان یا دیاریکردنی ڕەگەز لە بایۆلۆجیکە دەیڵێ. لەمە کە دەیبینین هەست دەکەین تێکەڵ و پێکەڵییەکی زۆر هەیە. بۆ نموونە لە شوێنێکا X ڕەگەز دیاری دەکات کەچی لە شوێنێکی ترا Y دیاری دەکات. تەبعەن لە بایۆلۆجی ZW یان داناوە، ZW ەکە هەر X و Y ەکەیە، بەڵام کەچی لێرە یانی ئەگەر بیکەینەوە بە X و Y هەر X ەکە ڕەگەز دیاری دەکا، بەڵام لەوی ترا لە مرۆڤا Y ڕەگەز دیاری دەکا. جا کە سەیری ئەوانی تریشمان کرد یانی بنەمایەکی مشتەرەک نییە بۆ گواستنەوەی ڕەگەز لە زیندەوەرەکان، یانی بۆ دیاریکردنی ڕەگەز بکورد. ئەمە تۆ چۆنی دەبینی؟ یانی هەست دەکەم ئەوە جۆرێک ئیشکال دروست دەکا لای هەر کەسێک کە دەیبیستێ، هەست دەکا مەوزوعێکی پەرتوبڵاو و عەشواییە، یانی هەڕەمەکییە، هەست دەکەی هەڕەمەکیەتێک لەناو وەکو وابێ هەڕەمەکیەت لەناو زانستا هەبێ، لە کاتێکا زانست پێویستی بەوەیە کە بنەمایەک هەبێ کە ئێمە بتوانین بۆی بگەڕێینەوە بۆ ئەوەی تەفسیری ئەم شتانەمان بۆ بکا، فۆرمە جیاوازەکانمان بۆ بکا، بەس بنەمایەک ئایا هەیە بۆ ئەوەی ئەم تەنها جاری وایش فۆرمەکان لێک دژن، یانی X ڕەگەز دیاری دەکا لەو لاوە Y دیاری دەکا، X ناتوانێت دیاری بکات. ئەمە چۆن تێ دەگەیت؟ چۆن یانی بگەین ئەوەی کە عەقڵمان ڕازی بێت؟ چونکە من لێرە وەکو کەسێکی ناو تاقیگە قسە ناکەم، وەکو ئەوەی کە پێویستم بە لۆجیکێکە، پێویستم بە بنەمایەکی لۆجیکییە بۆ ئەوەی بتوانم من ئەمە تێبگەم. خۆی لە جیاتی ئەوەی کە من بڵێم X یان Y ڕەگەز دیاریەکە، ئەبێ بڵێم شتێک لەسەر X یان لەسەر Y هەیە کە ئەویش جینەکەی ڕەگەزەکە دیاریەکە. یانی ئەم جینە لە هەر شوێنێک هەبوو هانی بۆ منە ئەو زیندەوەر دەدات بۆ دیاریکردنی ڕەگەزی مێ یاخود ڕەگەزی نێر یان ئۆرگانەکان دروست کات. یانی جینەکە ئەساسە. تر جینەکە لەبەر ئەوەی ئێمە بازدان و crossing over مان هەیە، نازانم crossing over بە کوردیەکەی چیە، گواستنەوە نازانم ئەویش، ینی ئاڵوگۆڕی پارچە کرۆمۆسۆم لەسەرینەکان لە نێوان کرۆمۆسۆمەکانە، یانی ئەکرێ بگوازرێتەوە. من پرسیارەکەم لەویایە بۆچی لە زانستەکە وا تەعریف کراوە کە کرۆمۆسۆم بەرپرسە لە گواستنەوەی ڕەگەز لە کاتێکا ئێستا تۆ دەڵێی کرۆمۆسۆم بەرپرس نییە بەڵکو جینێکە لەسەر کرۆمۆسۆم کە SRY. خەیر من ئەگەر بگەڕێمەوە بۆ دواوە هەمووی حساب کەم وا ئەڵێم، بەڵام کاتێک کە من سەیری مرۆڤ ئەکەم، مرۆڤ بە جیا وەرەگرم، ئەڵێم X و Y پێیان دەوترێت کرۆمۆسۆمی توخمی. باشە بۆ؟ لەبەر ئەوەی Y جینی SRY لەسەرە کە ڕەگەزەکە دیاریەکە، ئەمە نێر دیاریەکات، و X یش هانی ئۆرگانەکان ئەدات بۆ دروستکردنی ئەو هۆرمۆنانەی کە واکەن گەشەی ئەندامە مێینەکان دروست بن. ئەی پرسیارێکی تر دروست دەبێت لەویا، باشە ئێمە گەر سەیری Z بکەین وەکو ئەوەی کە خۆت باست کرد، یانی من عیلمەکەم لە خۆت سەیری Z بکەین، Z لەناو شریتی کرۆمۆسۆمەکانە، Z هەمان حەجمی X ی هەیە کە هەیە لە ینی حەجمی X ەکانی تری هەیە. لە عەینی کاتا ئێمە دەڵێین Y بچووک بۆتەوە لەبەرئەوەی ڕەگەز دیاری دەکات چونکە SRY لەسەرە یانی ئەو جینە کەوتۆتە سەری. ئەی باشە ئەم جینە لە ناو زێتەکایە کە هەر ئێکسە کەچی دەستکاری حەجمەکەی نەکردووە و لەبەرئەوەی هەڵگری ئەو جینەیە هیچ لە ئینەکەی نەگۆڕاوە بە عەکسەوە ئەوەی کە دەبلیوە ئینەکەی لەسەر نییە جینەکەی لەسەر نییە کەچی دەبلیو وەکو وای بچووکە زێت وەکو ئێکس گەورەیە و جینەکەی لەسەر ئەمە چۆن دەتوانین لێکی بینەوە لە کاتێکا و پێشتر دیاریکردنەکە خۆت دەزانی لە ڕێگەی ئەوە بووە وایان بینیوە کە بچووکە دواتر چوونەتە ناوی سەر دەکەن جینێکی لەسەرە و بەوەش جیای دەکەنەوە کە بچووکە و بەوەی بچووکیەکەیەوە کە ئاوایە بەرپرسیارە لەوەی ڕەگەز دروستکات بەڵام لێرە بۆچی ئێس ئاڕ وایەکە کرۆمۆسۆمەکەی بچووک نەکردووە؟ ئاخر بەهۆی بچووکەکەوە نییە بەهۆی ئێس ئاڕ وایەکەیە. مەبەستم ئەوەیە بۆچی ئێس ئاڕ وایەکە لێرە ئێکسەکە ناگۆڕێ؟ بگەڕێینەوە بۆ پێش دروستبوونی ئێس ئاڕ وای. ئایا پێش دروستبوونی ئێس ئاڕ وای ئێمە چیمان هەبوو؟ ئێمە جینمان هەیە ئێس ئۆ ئێکس ثری کە ئەمە ڕەگەز دیاری دەکات. باشە جینمان هەیە سی ئێس دی ئەمە لە مێرووە هەمانە کۆمپلیمێنتەری سێکس دیتەرمینەیشن جینی پێ دەوترێت. ئەمە وا دەکات پرۆتینێک دروست کات کە پێی دەوترێت فێرمینایزەر وەن، فێرمینایزەر وەن، فێرمینایزەر تو دروست دەکات، بەم جۆرە وا دەکات کە ئۆرگانی نێرینە دروست کات. ئەمە لەسەر کرۆمۆسۆمی ئاسایی بێت. یانی ئێمە ئەو جینەمان پێویستە کە ئەو پرۆتینە دروست کات هانی تەبعەن ئەبێ من بگەڕێمەوە بۆ کاتی دروستبوونی کۆرپەلە لە کۆرپەلەیەک کە تەنها لە هێلکەیەک پێکهاتووە، هێلکەیەکی پێگەیشتوو کە با وا بڵێم هێلکەیەکی پیتێنراوە دواتر ئەوێ بە دوو دوو ئەوێ بە چوار و ئاوا ئەڕوا زیاد دەبێت تاوەکو فۆرمێک وەرەگرێت ئەم فۆرمە کە وەرەگرێت تەمەن چەند چینێک لە خانە دروست دەبێت چینی جیاواز دروست دەبێت دوای ئۆرگانەکان دروست دەبن ئەوێ بگەڕێن بۆ ئەوەیە کە چی وا دەکات ینی دەست دروست بێت چی وا دەکات قاچ دروست بێت چی وا دەکات گورچیلەیەک دروست بێت دڵ دروست بێت هەر ئەوەش وا دەکات هێلکەدان دروست بێت لە مێینە یا منداڵدان دروست بێت یاخود کونەکان و ئەندامەکانی نێرینە دروست بن لە نێرە ئەرێرەیە ینی ئەو کرۆمۆسۆمانەی کە لەوێ هەن کارەکەن لەسەرەوە ئەوەی کە ڕەگەزەکە جینێکە وەکو جینەکانی دیکە وا دەکات لە هەر شوێنێک بێ گرنگ نییە ینی ئەوەی کە لەسەر وای هەیە ئەم جینە ئەگەر لە سەر شوێنێکی دیکەش بێت هەر ئیشەکەی خۆیەکە بۆ چونکە ئەو پرۆتینە دروستەکات هانی ئەو کۆمەڵە خانەیە جیاببنەوە لە کۆرپەلەیە لە هەفتەکانی سەرەتای کۆرپەلەیە یعنی لە سێیەکی یەکەمە یاخود لە سێیەکی دووەمە تر بە تەواوی یعنی ئەم مینانە دروستە بنەوە. یعنی تۆ پێت وایە پیاو یان نێر بە تەفرە لە ژنەوە دروست بووە بە بازاڕ؟ بیرکردنەوەیەک هەیە ئەڵێ. چونکە ئەو ئێس ئار وایە مومکین نییە لە مێیا هەبێ چونکە ئێکس ئێکسە. ئەگەر وابێ کەواتە پیاو جۆرە نێر با وا بڵێم نێری مرۆڤ لە ڕێگەی بازدانەوە دروست بووە پێشتر مێ بووە بەهۆی بازدانەوە بەهۆی نەقسێک کە لە ناو مێکا دروست بووە نێر دروست بووە ئەمە وایە؟ نا نا ئێمە مێ با بگەڕێمەوە بۆ باڵندەکە باشە تۆزێک دوورتر بڕۆینەوە تاوە لە پێی سەعاتی بایۆلۆجی مرۆڤ لە ئاخر خولەکی بایۆلۆجیا دروست بووە یانی ئەگەر هەموو زیندەوەرەکان لە سەعاتێکا دروست بووبن لە خولەکی یەکەمەوە کۆمەڵێک زیندەوەری سەرەتایی دروست بوون تاوەکو هاتووە خولەکی 59 ئینجا مرۆڤ دروست بووە لەوەی باڵاترین زیندەوەرە ئەگەر بگەڕێمەوە بۆ دواوە سەیری زێد زێدەکە بکە من زێد زێد نێر دروست دەبێت باشە زێد دەبلیو مێ دروست دەبێت من لێرەوە یانی ئەوەی وتم کە قەناعەتم وایە مێکە ئەساسی بێت یانی ئەمە بیرکردنەوەی خۆمە یانی هی ئەوە نییە کە من بڵێم یانی زانست وا ئەڵێ بەڵام ئەوەی کە لێی تێگەیشتوم بۆ چونکە ئەلێ بە پێمان ئەڵێ ئەڵێ دیاریکردنی ڕەگەز پەیوەندی بە بڕی جینەکەوە هەیە ئەگە بڕی جینەکە کەم بوو بێت مێی دروست کردووە زێد دەبلیوە هەر کاتێ بڕی جینەکە زیاد بوو مێ دروستەکە یانی جۆرێکی بڕی جینی دی ئێم ئار تی وەن کە لەسەر کرۆمۆسۆمی زێدە دی ئێم ئار تی وەن ئەم جینە کە هەیە لێرەیە بڕەکەی کەم بێت مێ دروستەکە پێویستمان بڕێکی زیاتر هەیە بۆ ئەوەی هەبێت کەواتە ئەبێ زێدێکمان بۆ پەیدا بوو بێت زێدێکی زیادە. ئەوەی کەوتبێتە سەر ئینجا نێر دروست بێت. لێرەوە ئەڵێم مێ بنچینەیە. لەولاشەوە کە ئێمە وایمان نەبێ مێ دروست ئەبێت X zero، بەڵام Y zero کە هەر لە کۆرپەلەیان دەبرێت، کەواتە X ەکە ئەساسی ترە. بەڵێ جینەکەی لەسەر نییە، بەڵام بۆ گەشەی ئەندامەکانی تریش و بۆ متانەت مێشک و کۆمەڵی ئەندامی دیکەش، لەبەرئەوەی جینی زۆری لەسەر، نزیکەی 1000 جینی لەسەرە، زۆر ئەساسە. زۆر باشە، بەس من لێرەوە دەچمە سەر پرسیارێکی تر کە پرسیارەکە هەست دەکەم حتمما پرسیارێکی فەلسەفیە، بەڵام من لەناو بایۆلۆجیا پرسیار. کاتێک کە منداڵێک لەدایک دەبێت لە X و Y ێک کوڕ، و ئەوەی وا دەکا ئەمە یانی لە یەک لە یەک لە نیو خانە دروست دەبێ، لە sheet ێک لە کرۆمۆسۆم لە پیاو و sheet ێک کرۆمۆسۆم لە ژن. یانی دەبێتە خانەیەکی تەواو. هەردووکیان دەبێتە خانەیەکی تەواو، بەڵام ئەمەی دروست دەبێ لە ئەنجامی دوو نیوە کرۆمۆسۆم دروست دەبێت. نا، شتێکمان وت، وتمان کرۆمۆسۆم خۆی دوو هێند دەکا. ئەمجا ئێمە وتمان ئێمە homologous chromosome مان هەیە، کرۆمۆسۆمی هاوشێوەمان هەیە. یعنی ئێمە ناڵێین مرۆڤ 46 کرۆمۆسۆمی هەیە، ئەڵێن مرۆڤ 23 جووت کرۆمۆسۆمی هەیە. جووتێک یعنی تاکێک لە کرۆمۆسۆمەکان، منیش ئەوە دەڵێم، تاکێک لە کرۆمۆسۆمی یەک نیوە کرۆمۆسۆمی بۆی فکرەکە وت. تاکێک لە کرۆمۆسۆمی نێر و تاکێک لە کرۆمۆسۆمی مێ. جووتەکە دروستەکەنەوە ئاسان. لەم خانەیەدا کە لە کرۆمۆسۆمێک ئەم خانە وەرگیراوە، نا لە جووت هینێک بڵێن لە تاکێک لە کرۆمۆسۆمەکان، تەبعەن هەر 23. 23 لەم لا، 23 لەم لا. 23 لەم لا. ئەمە کە دواتر ئەم منداڵەی لێ دروست دەبێت، ئەم منداڵە ئەگەر کوڕ بێ، کاتێک کە ئەویش گەورە دەبێت چەنەها تۆ لەم منداڵەوە پەیدا دەبێت، لەوانەیە ڕێژەکەیان نازانم تا لە ملیار زیاتر، زۆر زۆر زۆر. ئەم ملیارە کە هەن، کاتێک ئەگەر یەکێکیان لەگەڵ نیوەکەی تری هیچ ژنێک یەک بگرێ لەگەڵ بڵێن، ئەو کاتە چی دروست دەبێت؟ کەسێک دروست دەبێت کە لە هیچ کەسێک ناچێت. یانی خاسەتەکانی لە هیچ تاقانەیە، شتێکی فەریدە. باشە چۆن لە یەک بڵێن سوزانم لە یەک خانە، لە یەک نیوەخانەیەکی ئەم و نیوەخانەیەکی ئەو، ئیمکانی ئەوە هەیە ملیارەها مرۆڤی مرۆڤ کە ئەگەری ئەوە هەبێ پیتاندن ڕووبدا و دروست ببێ، ملیارەها مرۆڤ دروست بێ کە هیچ کامیان لە یەک نەچن؟ ئەمە چۆن لێک دەدرێت؟ طبعا یعنی لە کاتێکا ئەمە نیو خانە، نیو لەم وەرگیراوە، نیو لەو وەرگیراوە، لەم نیوەکە یەک دانەیە، یەک خانەیە. لەناو ئەم خانەیە چۆن ئەو هەموو فۆرمە کە دەدرێ بە ملیارەها مرۆڤ کە دەکرێت کە ئەگەری ئەوەی هەیە، یعنی ئەگەر بڵێن ئەمانە ئەگەر بتوانن ئەم کەسە بمێنێتەوە بۆ ملیۆنە ساڵ سوزانم، دەتوانێ وەکو بڵێ هەمیشە مرۆڤێک بێن دروستکەن لەگەڵ مێیەکە کە دایمە ئەو مرۆڤە جیاوازە لە هەر مرۆڤێکی تر کە هەیە. ئەم فۆرمە جیاوازە و ئەم وجودە جیاوازە چۆن دەکرێت لە یەک خانەوە کە لە دوو نیوە خانە دروست بووە بێتە ئاراوە؟ ئەمە تەفسیری چییە؟ زۆر باش. طبعا ئێمە 23 کرۆمۆسۆمان هەیە لە مێ، یان لە هێلکە، لەگەڵ 23 کرۆمۆسۆم لە تۆ. هەموو جارێک لە هەر باوەڵێ لە هەر جووتبوونێکە نزیکەی 150 بۆ 300 ملیۆن تۆمان هەیە. یعنی سەرچاوی دیکە هەیە زیاتر هەیە، ئەڵێ کەمترە بۆ ماشتان. ئەم تۆوانە کە دروستە بن لە وێنەکە پیشانما، تۆوەکان لە هەموو کەمە دابەشبوونیەکە لە خانەیەکە چوار تۆ دروستە بێت. ئەم چوار تۆوە. دوو دانەیان کرۆمۆسۆمی X ی تیایە، دوو دانەیان Y تیایە. واتە ئەگەر 300 ملیۆن تۆمان هەبێت، 150 ملیۆنیان هەڵگری X ن، 150 یان هەڵگری Y. باش، چۆن جیاوازی دروست دەبێت؟ تەبعەن ئێمە 23 جووت کرۆمۆسۆممان هەیە. باش، ئەمە پێیان دەوترێ homologous chromosome. ئەم 23 جووت کرۆمۆسۆم. پرسیارەکەم ئەوە نییە چۆن جیاوازی. ئێستا پرسیارەکەم ئەوەیە چۆن لە یەک دانە ئەم هەموو جیاوازە دروست دەبێت؟ ئەبێ ئەوە بزانین ئینجا دروست دەبێت. ئەگەر ئەمە بەلای ڕیزێک بەلای ڕاست ئەم کرۆمۆسۆمانە دانێم، ڕیزی لای چەپیش، هیچ شتێک پێمان ناڵێ کاتێک کە ئەم خانەیە دابەش ئەبێ بە دوو خانە، پێمان ئەڵێ چی؟ Randomly، بە عەشوایی کرۆمۆسۆمەکان دەچنە ناو ئەو دوو خانەیەوە. باشە، ئەم کرۆمۆسۆمانە هەندێک جیاوازی کە هەرچەند homologous chromosome ن، هەمان جینیان لەسەرە، هاوشێوەن، بەڵام هەندێک شتی جیاواز هەیە لە نێوانیانە. باشە، لەوانەیە کرۆمۆسۆمی ژمارە یەک ڕاست بێتە ئەم خانەیەوە، کرۆمۆسۆمی ژمارە دوو کرۆمۆسۆمی ئەوەی لای چەپ بێتە ئێرەوە. یعنی ئەگەر ڕەنگیان کەم شتی زۆر، یعنی تۆ ئەگەر بە چوار حسابی کەی، ئێمە 23مان هەیە، لەوانەیە ئەوەی فیزیا و ماتماتیکی باشترە، یعنی 23 توانی 23 ئەکا، شتێکی ئەوە ئەکا. تۆ وەرە ئەم هەموو ئەمە تەنها دابەشبوونە جیاوازەکانیان. یعنی لە حاڵەتی یەکەمە تەنها کرۆمۆسۆمی ژمارە یەک ڕاستەکەی دێت بۆ ئێرە، هەموو 22 کرۆمۆسۆمەکەی دیکە چەپیان دێتە ئێرە. لە حاڵەتی دووە تەنها ژمارە دوو، سێ، چوار، دواتر ئێتەوە یەک و دوو ڕاستەکەی دێت بۆ ئێرە. ئەمانە ئەوەنە احتیمالی زۆرن ناتوانین تەوەقعی کەی. ئەمە خاڵێک. خاڵێکی دیکە کە crossing over، یعنی ئەوە یعنی جێگۆڕکەی کرۆمۆسۆمەکان. جێگۆڕکەی کرۆمۆسۆمەکان. یعنی من تەوەقع ناکەم کام کرۆمۆسۆمە دێتە ئێرەوە کامە، چونکە ئەمە لەوانەیە هەڵگری ئەلیلێکی بەزیو بێت، ئەمەیان هەڵگری ئەلیلێکی زاڵ بێت. طبعا ئەبێ من بڕۆمەوە بۆ ئەوەی کە یعنی دەکرێت بۆ لەسەر کرۆمۆسۆم جینیش پێکهاتووە لە دوو ئەلیل، یعنی دوو ئەلیلمان هەیە، ئەم دوو ئەلیلە پێکەوە بۆ هێڵەکە ئەدەن. یعنی ئەبێ من ئەوەش باس کەم، یعنی بۆ نمونە بۆچی لە دایک و باوکێکی ڕاستەوە مناڵێکی چەپیان هەبێت، کەواتە ئەمان هەڵگرن. ئەگە هەر بۆ هێما دابنێم بۆ ئەم دوو دایک و باوکە ئەڵێم R capital R small ن، دواتر کاتێک کرۆمۆسۆمەکان بەش بوون بۆ ئەم منداڵە هەردوو R small ەکەیان هاتووە بۆ ئێرە، یعنی بۆیە چەپەیەک دروست بووە، چونکە لەم R small ەوە چەپە دروست دەبێت. یعنی شتەکە ئاڵۆزە، من ئەوە ناتوانم بەین باسی کەم. ئەمە حاڵەتێک کە ئەمەوێ بڵێم ئەو من هەستەکەم پرسیارەکەی من جواب ئەمە یەک. دووەم با باسی ئەوەش بکەم. نا، باسی ئەوە ناکەم کە لەم هەموو تۆوە ئەو هەموو جیاوازە دروست. جیاوازەکە لەوێ دروست دەبێت. من باس لەوە دەکەم یعنی ئەو ملیار تۆوە تۆ پێت وایە هەمویان وەک یەکوان یا هەمویان جیاوازن؟ ئاخر ئەوەیە کە جیاواز دابەش بوونی کرۆمۆسۆمەکان، تاوان ئەم ملیار تۆوە لە کێوە هاتوو؟ یعنی لە بنچینەی ئەو کاتە بێ دابەشی چواریان کرد. باشە بوون ئەگەر لە دابەشی چواریەکەم ئەڵێم لە 250 ملیۆن تۆوە هاتوو، 250 دایکە خانە. باشە ئەم دایکە خانە کە دروست بووە بەم جۆرە کرۆمۆسۆمەکانی دابەش بوو. بۆیە ئەمەیان ئەگەر کرۆمۆسۆمی ژمارەیەکی وەرگرتوێ، ئەوانی تر هەموو چەپەکانی وەرگرتوێ، ئەم دووەمیان جۆرێکی ترە. نا، نا، من باسی یەکەکە دەکەم، ئەو تاکێک لە خانەکە. ئێ ئەو کاتە بێ باسی چوار کرۆمۆسۆم بکەی. کاتێک کە باسی چوار خانە بکەی. تۆوی پیاو، باسی چوار خانە بکەی، نەک ملیارێک. بە ڕۆژەیەکی زۆر ئەم تۆوە هەیە کە وتت لە حدودی ئەوە ناملیۆن، ئەوە ملیار سوزانم. ئەمانە کە هەن ئەگەر بێت و لەگەڵ هەمان ریز کرۆمۆسۆمی ژنە یەک بگرن یان مێیە، هەمان مناڵ دروست دەبێت یا مناڵێکی جیاواز دروست دەبێت؟ یعنی بۆ نمونە یەک تۆ لەگەڵ لەناو چەند ملیۆن تۆ؟ ئاخر دیسان شتی دیکە تۆ چەند ملیۆن تۆ؟ 150 بۆ 300 ملیۆن. 150 بۆ 300 ملیۆن تۆ لە یەک جارە. ئەمە کەمێکیان ئەگەنە، باوە بڵێم کەمێکیان ئەگەنە هێلکە، بەهەرحاڵ. باس لەوە ناکەم کە کێ دەگا، چونکە ئەمە بەڕێکەوت یەکێکیان دەگا ئەوانی دەگا، دەکرێ ئەوانی تریش بگەن. دەکرێ. باشە من دەڵێم ئەگەر ئەم یەکە دەگا بە هەمان، ئەگەر هەمان ئەو ریزە کرۆمۆسۆمەی ژنەکە مێیەکە، یعنی هەر یەکەیان بگا لەمانە هەمان مناڵ دروست دەبێت یا ئەمانە هەرێکەیان مناڵێکی جیاواز؟ شتێکی ئەو کاتە سیفەتەکانیان جیاواز دەبێت. هەر وجودێکی جیاوازی دەبێ وەکو چۆن من و تۆ وجودێکی جیاوازمان هەیە. ئێ فعلەن وجودی تا ئێمە تەنها ئەڵێین تەنها دوانەیەک لە یەکتر جیاوازن باشە. من پرسیارەکەم ئەوەیە چۆن لەم خانەیەی کە لە لەتێک لە ڕیزبوونێکی دیاریکراو دروست بووە چۆن ئەو هەموو شتە جیاوازە دەکرێتەوە؟ چۆن لە یەک فرە پەیا دەبیت؟ ئێ ئەوەیە یانی تۆ یەکەکە ئەگۆڕێ لێرە یەکەکە ئەگۆڕێ لەگەڵ هەموو نیوەبوونەکە ئەگۆڕێ لەگەڵ هەموو نیوەبوونەکە یانی کرۆمۆسۆمەکان ئیلا بەبێ گۆڕینەوەی پارچە من پرسیارەکەم پارچەی ئەوەیە. خۆیان پرسیارەکەم ئەوەیە. دروست نابێەوە. پرسیارەکەم ئەوەیە ئەمە لەمە دروست بووە. کە لەمە دروست بووە وجودی تەحدید کردووە چونکە ئەمە وجودی ئەو منداڵە تەحدید دەکات کە ئاوا بێت و جۆرێکی تر نەبێت. دوای ئەوەی کە وجودی تەحدید کردووە ئەم منداڵە ئەوەی دەیکا ئەوەیە کە نان دەخوا و ئەوەی ئەو شتێک کە هەیە جەستەی یانی گەشە دەکات و ئەوانە. ئایا ئەمە لە دەرئەنجامی ئەو خۆراکەی کە وەری دەگرێت دەتوانێت ئەم هەموو جیاوازانە دروست کا؟ لە تۆوێکا ئەو 300 ملیۆن شتی جیاواز دروست کا کە ئەگەری هەر یەکێکیان ئەگەر لەگەڵ لەتەکەی ترا یەک بگرێ منداڵێکی ناوازەی سەربەخۆ دەردەچێ. ئەم جیاوازیانەی لە کوێوە هێناوە لە کاتێکا خۆی لە یەک خانەوە دروست بووە؟ چۆن ئەم یەک تاکە خانەیە کە هەیە یانی ئەو هەموو جیاوازە لەناو ئەم مرۆڤە دروست دەکا؟ ئەم نێرە کە لەوانەیە گەر هەمووی حساب کەی لە ملیار تێپەڕێ باشە یانی ملیارێک لەتە مرۆڤ تیا دەچێت نابێت ئەگەرەکە وەری ناگرێت لەناو ئەو ملیارە یەکێک دەبێت بەمەی کە هەیە لە کاتێکا هەر یەکێک لەوانە ئەگەر یەک بگرێ لەگەڵ ڕیزە کرۆمۆسۆمەکەی مێیەکە یەکێکی تر دەردەچێت کە ئەم نییە. ئەم هەموو جیاوازە ملیارێک جیاواز بوونەوەری جیاواز کە ئەگەری دروست بوونی هەیە لە کوێوە لە یەک بوونەوەر کە بە یەک ئەگەر دروست بووە دروست دەبێت. ئەمە بایلۆجی تەفسیری چییە بۆ ئەمە؟ بۆ ئەم یەک بوون و جیاواز ئەم یەکە ئەم هەموو جیاوازە لە کوێوە دێنێ؟ ئەگەر بڵێن لە خواردن و خۆ خواردنەوە کە دەیەنێ ئەو کاتە تۆ دەتوانی زۆر شت دەستکاری بکەیت. ئەگەر لە خواردن و خواردنەوەکە نایەنێت ئەم یەک خانەیە ئەم یەک خانە چۆن ئەم جیاوازانە دروست دەکات؟ ئێمە تەبعەن ئەوەی هەیە جینۆتایپ و فینۆتایپمان هەیە یانی ژینگەش ڕۆڵی هەیە لەوەیە یانی هەندێک سیفەتمان هەیە مەسائلی باڵا مەسائلی ڕەنگی پێست باسی کولیەتی باسی یانی خاسیەتێک کولیەتی تۆ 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 شتێکی جیاوازی لە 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 من لە هەر کەسێک کە لێرەدا ئەگەر سەیری ڕەنگ و ڕوو بکەین ئەبینین لەوانەیە ئەندامانی خێزانێک زۆر نزیکن لە یەکەوە لێکچوونێک هەیە یانی ئەمە مانای ئەوەیە کە ئەمە لە یەکەوەینەوە هاتوون بەڵام ئێمە ئەگەر DNA کرۆمۆسۆم تۆزێک تر زیاتر بکەینەوە کرۆمۆسۆم باشە ئەم کرۆمۆسۆمە پێکهاتووە لە ژمارەیەکی زۆر لە یەکە پێیان دەوترێت نیکلۆتاید ینی گۆڕینی هەر یەکێک لەمانە هەر یەکێکیان یان یەکێک تۆ لەو ڕیزبەندیە دەربێنە ئەمە A B C D ئاوا بێت وەرە A دەربێنە لەوێ لە ناوەڕاستە هەموو ڕیزبەندی ئەو ژمارانە دەگۆڕێت ینی ئەم گۆڕانکاریانە ڕووئەدات کە ئەم گۆڕانکاریانە ڕووئەدات ینی هێندە زۆرن ینی نەکانیش ئەکرێ من بڵێم گریمانەی ئەوە بکەم بەڵێ ئەوەی کە دروست ئەبێت شتێک کە جیاوازە ینی بە کۆمەڵە شت جیاوازە لەوی دیکە شتێکی دیکەشمان هەیە من باسم نەکرد کە ئێمە DNA DNA مان هەیە لە دەرەوەی ناوەک ئەویش هەندێک جار ڕۆڵە DNA مان هەیە لەناو مایتۆکۆندریایە organelle ێکی بچووکە لەناو خانە ینی ئەمانەش دیسان ڕۆڵ ئەبینن لەوەی کە هەندێک سیفەت ببەخشن. بەس ئەگەر 23 کۆمۆسۆمەکە تەحدید بکەین بە جوان وەریگرین ئەگەر ئەم خانانە ئاڵوگۆڕ بکەن. ئەوە تەنها یەکێکە لە شتەکان. چەند دەردەچێت؟ ینی تۆ سێکە ئەمە یەک هاتە ئێرە و 22 هاتنە ئێرە باش بۆ جاری دووەم دووەم هاتە ئێرە هەر یەک هات باش ئەمە ئەگەرە خۆ ئەوێ توانی بۆ دانێ هەستەکەم سوسێ توانی سوسێکە زۆر زۆرەکە یانی هەموو جارێک تۆ ئەم حسابە بکەیت بێجگە لە ئەوەی کەوتم کە پێی دەوترێت crossing over. یانی ڕیزبەندی نیوکلۆتایدەکان دەگۆڕێ، کە ڕیزبەندی نیوکلۆتایدەکان گۆڕا ئیلا ئەو پرۆتینەی کە دروست دەبێ بۆ ڕەنگی چاو. یەک دنیا جۆر ڕەنگی چاومان هەیە، ڕەنگی چاو ڕەشمان هەیە، قاوەیمان هەیە، قاوەی تۆخمان هەیە، هەنگوینیمان هەیە، شینمان هەیە، سەوزمان هەیە، ئەمانە یانی پرۆتینەکە کەمێک کە گۆڕا ئەو کەمە گۆڕانکاریە دروست دەکات لەوەیە. بۆیە ئەکرێ یانی کەسێک لە هەموو سیفەتەکانیان لە یەک بچن و چاویان جیاواز بێ، یانی گۆڕان، یانی من ئەیبینم کە گۆڕانکاریەکە زۆر زۆرە و ئەگەرێکی زۆر هەیە بۆ گۆڕانکاری. ئێستا وتمان 300 ملیۆن وانیە؟ 300 ملیۆن چۆ بۆ باشە لەناو ئەم 300 ملیۆنە ئەگەر هەر یەک لەو تۆ نیوە خانەیە یەک بگرێ لەگەڵ ئەو نیوە خانەی ترا، یانی 300 ملیۆن مرۆڤی جیاواز دەردەچێت. 300 ملیۆن زۆر نزیک بن لە یەکەوە شێوەیان هەندێ سیفەتیشیان جیا ئەکرێ یەکیان ڕاستە بێ یەکیان چەپە بێ. دەکرێت زۆر جیاوازیش بن. ئەکرێ جیاوازیش بن. بەڵام ئەمانە هەر یەکەیان شتێکی شتێکی هەڵگرتووە. من پرسیارەکەم ئەمەیە، ئەم شتە تاقانانە کە تاقانان چۆن لە یەک کردکەوە هاتووە؟ ئەوەیە پێ وتی. یانی بە پێی ئەم میکانۆیە کە یا بە پێی ئەم ریزبەندیە ئەمە بخەینە ئەوێ بەم حساباتە، ئەو کاتە ئەگەر وا بێ ئێمە دەتوانین رێژەی دەتوانین بزانین مرۆڤ هەتا کەی دەمێنێت، چونکە هیچ مرۆڤێک دووپات نابێتەوە. چەندی چەنە؟ دکتۆر یان بە هی بە ئیحتیمال بۆ نموونە تۆ A و B و C هەیە چەند ئیحتیمالەکە؟ شەش. یانی بە factorial سێ کەڕەتی دوو کەڕەتی یەک. لەبەرەی 23 دانە هەیە 23 factorial هەیە، یانی ئەگەرەکان 23 دانە، یەکەم لەگەڵ دووەم، دووەم لەگەڵ سێیەم، چەند دەکەن؟ تەقریبا 5.1 بلیۆنە. 5.1 ملیۆن؟ 5.1 لێکدانی دەتوان 19، 19 سفری لە بەردەوانە. یانی بلیۆن. بلیۆن. یانی ملیار. یەک دانە. نا ملیار نا. بلیۆن ملیارە. شەش دانە ملیۆنە، 12 ملیار، 15 ترلیۆنە. نا ملیار ئینگلیزی ملیار بلیۆنە برا. باش. یانی مەحدودە. با لەو ژمارە دەچین. دەتوان 19. 19 سفری بۆ دانە. دەتوان 19. لە ترلیۆن زیاترە. لە کا ترلیۆنیش زیاترە. یانی بۆ یەک ئیحتیمال هەر 21 یەکەم لەگەڵ دووەم لەگەڵ سێ بۆ هەر یەک دانەیان ئەوەندە ژمارەکە ئەکرێ یەکێک لەمانە بە تەواوەتی لە ئەسڵەکە بچێت. بەڵام ئایا ڕێکەکەوێ ئەو دانە ئەمە هەر بۆ یەک دابەش بوون یەک خانە، ئەی چەند خانە دابەش بوون؟ بۆ یەک خانە ئەوەندە ئەگەرەکە، ئەی چەند خانە دابەشە بن؟ لێکدانی ئەوەندە دابەشبوونی خانەکەی ترە. بۆیە ژمارەیەک کە یەعنی خەیاڵی. بۆیە لە A B C ەوە بە ئاسانی تێئەگەین. یانی تەسەور دەکەی کە ژمارەیەک دەردەچێ ئیمکان نییە ئیحتیوا بکرێ، یانی ئیحتیمال یانی ئیمکانی یانی ئەوەندە زۆرە ئیحتیمالی ئەوەی نییە هەمان ئەوەی کە تایپی ئەسڵەکەیە با بڵێی باوانەکەیە، یانی ئەگەری ڕوودانی ئەتوانی بڵێ نییە. لەبەرئەوەی کاتێک کە لە A و B و C ەکەوە تێگەی کە شەش ئیحتیمالەکە، لە 21ەکەوە تێگەی کە تقریبا 19 سفری هەیە، پێنج لەگەڵ 19 سفرە. بۆیە دروستبوونەوەی شتێکی مومکین نییە ئەگەر یەک خانە، تەنها باسی ئەوە بێ کە یەک خانە دابەش بێ، ئەی ئەگەر چەند خانەیەک دابەش بێ چەند خانە؟ با بڵێن 1000 خانە دابەش بێ، 19ەکە بێ بە 22. ئەگەر ئاخر ئێمە یەک خانەمان وەرگرتووە، چونکە تۆ لە یەک خانەوە ئەگەرەکان هەمووی وەردەگری، ئەگەرەکان یانی ناتوانانی خانەی تر وەرگری. پێنج ئەگەر یەک خانە وەرگری ئەگەرەکان 5.1 لەگەڵ 19 سفرایە، 19 سفری بۆ دانێ. تێدەگەم. بۆیە ئەمە ئەگەری ڕوودانی ئەوەیە کە یەکێک لەمانە بە تەواوەتی هەڵگری ئەسڵەکە بێ، لەبەرەی کاتێک ئەڵێ A B C شتێک هەیە نایەڵێ هەڵگری ئەسڵەکە بێ مامۆستا، ئەویش crossing ەوە. Crossing نایەڵێ، crossing ئەگەر crossing ڕووبا بە هیچ شێوەیەک ئەمە هەر ڕووەیە. ئەمە ئەگەر نەیە، ئەگەر ڕوو نەیە، ئەگەر crossing یش ڕوو بدات 19 لەگەڵ 19 ئەگەر 38، 38 سفرە. من بیر لەوە دەکەمەوە ئەم دەم هەیە دروست دەبێ بەم دەوری شوێن گۆڕکێ. بەڵێ بەڵێ لەگەڵ یەکەم لەگەڵ دووەما کاتێک کە بەشداری ئەکەن بۆ دروستبوونی تاکێکی نوێ بەڵێ ئەبێ وا بێت چونکە کاتێک کە ئێمە سێ بلۆکمان هەیە بۆ دروستکردنی بینایەک چەند یا 1000 بلۆکمان هەیە بۆ دروستکردنی بینایەک چەند ئەگەر هەیە ئەم بلۆکە لێ هەبێ ئەو بلۆکی تر لێ هەبێ. ئەرێ هەڵدانی دوو پارچە دراو. دوو پارچە دراو من دوو پارچە دراو هەڵەیەم پێکەوە لەوانەیە هەردووکیان خەت بێت لەوانەیە هەردووکیان شێر بێت لەوانەیە ئەمیان خەت بێ و ئەمیان شێر بێت ئەمیان خەت بێ و ئەمیان شێر بێت یانی ئەمە ئەگەرەکان ئەگەر ئەمە ینی هەتاوەکو زۆر بێت زۆر زۆر ئەگەر زۆر ئەڕوا. وایە من خۆی مەوزوعی صفر و یەک خۆ. لێکچوونەکە ئەو ئەگەرە زۆرە دروستیەکە. ئایا ئەکرێ یەکێک لەمانە ڕێک بکەوێ کە پیتاندنەکە دروستە؟ ئەگەر ڕێکەوت بەڵێ. ئاخر ئەو ئەگەرانە جیاوازن، ئەگەری ئەوەی کە یەکێک لەو هینانە لەگەڵ ئەوی تر یەک دەگرێتەوە جیاوازە لە لەوەی کە باسی ئەگەری ئەو دوو هینە دەکەین، یانی دوو شیتەی کرۆمۆسۆمەکان. یانی ئێستا بۆ نموونە 350 ملیۆن لە تۆوێک لە هینێک 300 ملیۆن تۆو. 300 ملیۆن تۆو. 300 ملیۆن تۆو کە هەموویان یەک شریتە، دەبێ ڕیزبەندییەکەیان. ئاخر لە خانەی جیاوازەوە هاتوون ئەوانەش. ئەزانم لە خانەی جیاوازەوە. هەر چواریان لە خانەی. مەبەستم ئەوەیە ئەم 300 ملیۆنە دەبێ ئەم ژمارانەی کە لەسەریان هەیە تا 23 ئەبێ دووبارە نەبێتەوە. ئەگەری ئەوەی کە دووبارە بێتەوە ئەتوانی بڵێی نییە، هەیە بەس ئەوەندە کەمە. 23ەکە بۆ خۆی بە جیا 300 ملیۆنە دەیە ئەم ڕیزی ڕیز 23ەکە ڕیز دەکەی دەڵێی یەک دوو سێ چوار پێنج هەتا 23 ئینجا دەڵێی دوو یەک. ئەڵێی یەک لەگەڵ 23 دوو لەگەڵ 23 سێ لەگەڵ 23 تا. نا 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 من باسی ڕیزێکیان دەکەم باسی تاک. بەس گریمان گریمان دووبارە بوویەوە. ئایا چانسی ئەوەی هەیە دروست بێت؟ ئەمە ئێمە نازانین ئەم منداڵە دروستە بێت خۆ ئەو تۆ تەواو بۆ خۆ نەماوە تەواو جارێکی دیکە تۆێکی تر. نا ئێستا بڵێن لەم یەکەوە ڕیزێک لە کرۆمۆسۆم بێت باشە؟ تەواو. بە ژمارەیەکی دیاریکراو بۆ نموونە پێنج یەک دوو سێ حەوت ئاوا تا دێت باشە؟ ڕیزێکی تریش لە نێرەکەوە دێت ئەمیش بۆ نموونە 10 پێنج سێ ئەوە هەتا ڕیزی دەکەیتەوە باشە؟ ئەم دوو ڕیزەکە هەن لە دوو ڕیزەکە کە دێن بە ڕیزکردنێکی تایبەت ڕیز کراون باشە؟ ئەمەش بە ڕیزکردنێکی تایبەت ڕیز کراوە. تەبعەن ئەگەر ئەمە دووپات ببێتەوە لە ناو 300 ملیۆنەکە ئەمە نایەڵێ دووپات بێتەوە کە لە بەرامبەری ڕادەوەستێتەوە شریتەی کە ترکە هی مێکەی ئەو کاتە شریتەکەی تر کە هات بەرامبەر بوونەوەکە بڵێین بۆ نموونە لەوەیانە یەک بەرامبەری حەوتە بەڵام لەوی تریانە نەک ئاوا دکتۆر. جگە لەوەش ئەوەی مامۆستا مەتەر باسی crossing ەکەش دۆرێکی گرنگی هەیە کە کرۆمۆسۆمەکە کە وەکو X وایە دوو پارچە پارچەیەکی لەم و پارچەیەکی لەو یانی بە پێچەوانەوە بە X بە X جیا بکەوە ئەوەش بابەتێکە کە من پرسیارەکەم ئەوەیە لەم هەموو ژمارەی کە ئێمە دایدەنێین ئەگەری کاتی ئێمە دەڵێن ئەگەری دووپات بوونەوە نییە یا کە باسی دووپات بوونەوە دەکەین ئێمە خۆمان ئەگەرەکان دیاری دەکەین کە دووپات نەبنەوە. نا، ئێمە دیاریمان نەکردووە. ئێمە خۆمان، ئێمە کە ژمارەکە دەردێنین دەڵێین لەوەنە ئەگەرا، لە بلیۆنێ ئەگەرا، لە ملیۆن بلیۆن ئەگەرا، باشە؟ دەکرێ ئەمە دووپات بێتەوە. باشە؟ ئێمە چیمان داناوە؟ ئەوەمان داناوە ئەوەی کە دووپات دەبێتەوە خستوومانەتە ئەخیرەوە، یانی نایەڵین دووپات بێتەوە تا بزانین چەند بن دووپات دەبێتەوە. ئەی چی وا دەکا؟ چونکە ئەمە ئەگەر وا بیری لەکەینەوە ئەگەری ئەوە هەیە دووەم جار هەر لە دووەم جارە ئەو شتە دووپات بێتەوە. ئەوەی کە وا دەکا لە پێنجەم جارە، دەم جارە، سەم جارە ئەم دووپات بوونەوە ڕوونەدا، ئێمە تەوەقوعی دووپات بوونەوەکەی بکەین بۆ مالانیایە، یانی لە ئاخیری ئەخیرەوە. ئەمە چییە؟ چی وا دەکا ئەمە ئەم دووپات بوونەوەیە ڕوو یانی ئەگەر ئەمە عشوایی بێت، ئەگەر عشوایی بێ ئیمکانی دووپات بوونەوەی زیاترە لەوەی کە من خۆم داینێم دووپات نەبێتەوە، چونکە من خۆم دامنا دووپات نەبێتەوە دووپاتی ناکەمەوە. بەڵام کە عشوایی بوو دەکرێ یەکەم کە دروست بوو ئەسڵەن دووەم دووپات بوونەوەی ئەو بێت. دەکرێ. بەڵێ. باشە ئەگەر بە عشوایی ئەم ڕێکەوتنە دروست بێت دەکرێ لە دووەم جارە یانی لە دووەم منداڵە منداڵی دووەم هەمان ڕیزبەندی کرۆمۆسۆمەکانی هەبێت ئەوە دووپات ببێتەوە کە ئێمە دەڵێین دوای بلیارێک نازانم چی دووپات دەبێتەوە ئەمە چۆن ئێمە یانی چونکە گەر ئەمە وابێ عشوایی نییە. ئەگەر دووپات نەبێتەوە عشوایی نییە. نا نا دووپات دەبێتەوە بەس با پێ بڵێم گریمان دووپات بوویەوە. گریمان نییە دووپات دەبێتەوە. دووپات بوویەوە منداڵی یەکەم هات سەبر بگرە با ئەبێت. نا ئەبێت. لە دووپات بوونەوە نییە لە جمکیشە. نا ئەبێت مامۆستا. یانی ژمارە هەر ئێستا بۆ جووتبوونی ئێستا باشە منداڵێک پەیدا ئەبێت کرۆمۆسۆمی ژمارە یەک لەم لایە و 22ەکەی تر لەم لایە باشە ئەکرێ بۆ دووەمیش دوای ساڵێکی دوو ساڵی دیکە مناڵێکی تر بچێت هەر هەمان شت با سەبر بگرە ئەوە باس بکەم. ریزبوونی ریزبوونی کرۆمۆسۆمەکانیان هەمان ریزبوون. یانی با ئەوا بڵێم با من بە ژمارەیەک خەواز لە کرۆمۆسۆمێن بۆی تێبگەن جەماعەت. 21 ژما 23 ژمارەی ڕەنگ سوورم هەیە 23 ژمارەی ڕەنگ شینم هەیە. باشە. باشە کاتێک ئەمە خان دوو خانە دروستە بێ لێرەیە ژمارەی یەکەم ڕەنگەکانیان جیاوازە هەمویان هەمان ڕەنگن لە خانەکە باشە تەنها یەکێکیان گۆڕاوە بۆ جاری دووەم احتیمالەکە هەر ژمارەیەکەم بگۆڕێ ئەوانی دیکە هەر ئەوە خۆی بمێنێتەوە بەڵام چی وە ئەکات ئەم دوانە وەکو یەک نەچن 100%. ئینجا دوای ئەوە دوای ئەوە ئێمە شتی دیکەمان هەیە تر ئەوە تا ئەو ئێمە ئەڵێین crossing over یانی ئەوەی کە ئەسڵەن داروینیش لەسەری یانی ئێستا پشتگیری نەزەریەی داروینەکان ئەوەیە کە ئێستا گۆڕانکاری ڕۆیە ئێمە crossing over مان هەیە ئەم کرۆمۆسۆمانە هەموو وەکو یەکن هەموو شینەکانن وەکو ئەوەی یەکەم وایە وەکو ئەو دەرچووە بەڵام بۆچی جیاوازە چونکە ئەم کرۆمۆسۆمان لە کاتی ڕیزبوونیانە لە کاتی دابەشبوونی خانەیە پارچە DNA ەکەیان گۆڕیوەتەوە جینێک لەمەوە پەڕیوە بۆ ئەو سەر جینێکیش لەم لا هاتووەتەوە ئەم لا. یانی جگە لە یانی بێجگە لەوەی کە جینەکانیشمان هەیە. جینەکانیشمان هەیە ئەم جینانە یانی یاری ئیلا یاری جینەکانیشمان هەیە جگە لە ئەوەشمان یاری هەیە جگە لە یاری کرۆمۆسۆمەکان. یانی دەکرێ کرۆمۆسۆمەکان دووپات ببنەوە ڕیزبەندیەکەیان. هینێکمان هەیە ئەوا ڕیزە دەچنە سەر یەک پێی دەوترێ خاڵی خاچەکان دروست دەبێت ئەم پاڵ بۆ ئەم لەتە بێ سوورەکە دەچێتە سەری ئەویش شینەکە دەچێتە سەر ئەوی دیکە وابزانم پیشانمان لە وێنەکەیە بۆیە یانی ئیمکانی نازانی ناتوانانی تۆ تەوەقع بکە اینجا ناتوانانی بڵێ کام لای کرۆمۆسۆمەکە ئێستا ئەیگۆڕێتەوە و لە دابەشبوونێکی دیکەشا کامی دیکە من پرسیارەکەی من ئەوەیە یەکەم لە یەک خانە کە مرۆڤێک دروست دەبێ ئەو مرۆڤە بڵێن ئەگەر نێر بێت ئیمکانی هەیە بە ملیارەها ڕیزبەندی لێ بکەوێتەوە کە لە خۆی نەچێ. ئایا ئەمە دەکرێ فعلەن یانی ئێمە ئاوا ببینین کە ئەم خانەیە کە ئاوایە هەر کۆمەڵێ خاسیەتی دیاریکراوی هەڵگرتووە بەم تەشکیلەیە کە کۆمەڵێ خاسیەتی دیاریکراوی هەڵگرتووە دەتوانێت ئەمە بکا؟ هەنی ئیمکان هەیە؟ ئیمکان هەیە کۆمەڵێ خانە نا نیوەخانە لە خۆی بخاتەوە کە ئەم نیوەخانانە هەموویان جیاوازن لە یەکتر کە بە ملیارەهان باشە ئەم ئیمکانەی لە کوێوە هێنا؟ ئێمە ئەڵێن ئەو کردارانە ڕوو ئەدەن لە ناو خانە کە ئەم کردارانە ڕوو ئەیا ئەوە کردار ئیمکانی ئەوەی هەیە کە ئەو شتە ڕوودات ئەو یەک با ئێمە ئەگەر واز لە مرۆڤ بێنین یانی لەوە focus مان لەسەر مرۆڤ بێ ڕۆین بۆ زیندەوەرانێکی دیکە کە من مەبەستم یەک شتە لێرە ئەم خانە ڕیزبەندیەکی دیاریکراوە و فعلیە باشە وجودێکی فعلی هەیە بەو structure ەی کە هەیەتی بەو هەموو شتێک کە هەیەتی ئەم خانە خۆراک وەردەگرێ بۆ ئەوەی خانەی تر دروست بکات. وەرگرتنی خۆراک بۆ دروستکردنی ئەم خانانە لە عەینی کاتا خانە دروست ناکا، فۆرمێکی تازەش دەدا بەو خانەی کە دروستی دەکا. چۆن دەبێ ئەمە کە فۆرمێکی دیاریکراوی هەیە، structure ێکی دیاریکراوی هەیە، بتوانێ فۆرم بدا بە ملیارەها خانە کە هەمان structure ی ئەویان نییە؟ ئەم پرسیارە چۆن جواب دەدرێتەوە؟ یانی چۆن خۆراک کارەکات؟ خۆراک بەو جۆرە نییە کە کار بکاتە سەر جینەکە و بیگۆڕێ بە یەک فۆرمەکە دیاری کا، یانی کار ناکاتە سەر فۆرمەکە. خۆراک کار دەکاتە سەر شێوەی دەرەکی. باشە بۆ نمونە. من دەڵێم خۆراک، من پێم وایە خۆراک ئەمە ئەوە خۆراک نییە دەتوانێ ئەم فۆرمانە دروست کا، ئەمەی کە لەم خانەیەوە دروست دەبێ ئەو فۆرمە ملیار فۆرمە دروست کا. خۆراک نییە. خۆراک نییە. ئەی چییە لە کاتێکا ئەم یەک structure ی هەیە؟ چۆن دەتوانێ لەمە لە خۆی باشە ئەو هەموو structure ە جیاوازە ئەو فۆرمانەی لە کوێ هێنا ئەم خانەیە لە کاتێکا فۆرمەکە خۆی دیاری کراوە؟ باش لە یەک با هەر ئەوە لە یەک و سفرەکەی کۆمپیوتەر چی دروست دەبێت؟ ئەو هەموو کۆدە دروست دەبێ، ئەو هەموو پیتە دروست دەبێ، هەتا ئەتوانی پیت دروست کەی، هەتا ئەتوانی ڕستە دروست کەی لە کوێوە دێ؟ ئاخر یەک و سفرەکە تۆ بە زیادکردن. ئەتوانی پێم بڵێی یانی کۆتایی ڕستە دێت لەوە زیاتر وشەیەک دروست یانی وشەیەک تر دانامێنێت کە ئاخر یەک و سفرەکە دروستی ناکا، ڕیزبەندیەکە خۆی دروستی ناکا. ها ڕیزبەندیەکە دروستی ئێمە دروستی دەکەین، ئێمەین. ئێمەین سفر و یەکەکە دەکەینە سفر یەک یەک. ئێ تەواو. دەیکەینە سفر سفر یەک یەک باشە؟ ئێمیش کرۆمۆسۆمەکان وا لێ ئەکەم. ئەمە یەک یەک. کێ ئەمە دەکا؟ کێ ئەم فۆرمانە دروست دەکا؟ چی ئەم فۆرمانە دروست دەکا؟ ئەمە یەک فۆرمی structure ێکی سابتی هەیە. ئەمە سفر و یەکەکە نییە ئەمە دەکا. لە سفر و یەکەکە. تۆ باس لە ئیرادەیەک ئەکەی ئایا لە دەرەوەی ئەوەوە؟ من باس لەوە دەکەم ئەو فۆرمانە لە کوێوە دێن؟ ئەم فۆرمانەی کە من بە سفر و یەکەکەی دەدەم من دەیدەم. منم دیاری دەکەم سفر یەک یەک یا سفر سفر یەک یا 0 0 1 1 یا 0 1 0 1 باشە؟ ئەو کاتە ئەو فۆرمانە من نیم. بگەڕێین بۆ هێزێک لە دەرەوەی خانە. ئەی ئەبێ ئەو کاتە ئەو پرسیارە بکەین کەی خانە دەست ئەکا بە دابەش بوون و بۆچی دەست ئەکا بە دابەش بوون؟ باشە ئەو کاتە ئەوە ژینێکی ئاڵۆزە. بۆ نمونە دیسان من ئەمە ئەگەر بمەوێ بۆ نمونە مرۆڤ ئەگەر بیەوێ زاوزێکە ئەگەر بیەوێ نەکە، بەڵام کاتێک کە زاوزێکە ئەکرێ ئێتر یانی ئەوە لە دەستی منا نییە من ئەوە بگۆڕم. ئێستا ناتوخمە دابەش بوو. ناتوخمە زۆر بوو. ناتوخمە زۆر. ئەمە هیچ فۆرمی تازە دروست ناکات. هیچ شتێکی تازە دروست ناکات. باشە بەس ئەمە بە ملیارەها فۆرمی تازەی لێ دەکەوێت. ئەوە لە کاتێکا خۆی یەک فۆرمە، یەک فۆرم. ئێمە ئەڵێین ئەمەیان کۆپیکردنە. ئەی ئەوی تریان چییە؟ ئەوی تریان یانی کۆپیکردنەکە دیارە. فعلا کۆپیکردنەکە وەکو ئەوە وایە. هەرچەند ئەوەش جیاوازی دروستە بێ شتێک. وەکو ئەوە وایە پارچە ئاسنەکە دەبێ یا ئەو مادەیە کە یەک یەکینە دەکرێت کەرتی کەی بەڵام هەر خۆی دەرچێتەوە. ئێمە ئاوێک دێنین لێرە، ئەم ئاوە گڵاسێکی لێ دەردێنین، ئەم ئاوەی کە لەناو گڵاسەکایە هەمان ئەو خاسیەتانە و هەموو شتێکی ئەم ئاوەی تایە کە هەیە لە کاتێکا لێ جیابۆتەوە. لێرە ئەمە دەتوانین کەرت کەرتکەین بۆ کۆمەڵێ شتانێکی هاوشێوەی خۆی، بەڵام لەمە ئەم کەرتبوونە نییە. کە ئەم کەرتبوونە نەبوو بۆ هاوشێوەی خۆی، یعنی ئەمە یەک structure ە، هەمان structure تۆ پارچە پارچەشی دەکەی structure ەکەی خۆی لەگەڵ خۆیان دەبات، یعنی هەمان ئەو structure ە کە کۆی ئاوەکەیەتی لە هەر بەشێکیا کە لێی وەردەگری لەگەڵ خۆی هەڵی دەگری، یعنی پارچەیە ئاسن لەگەڵ شتێکی گەورە لە ئاسن کە تۆ پارچەکەی لێ دەکەیتەوە ئەو structure ەی گەردیلەکانەیەتی لەگەڵ خۆیان دەیبات بامانیان هەمان structure ە هەمان فۆرمی ناوەکیە، بەڵام کاتێک کە فۆرم دووپات نابێتەوە ئەلێرا مشکلەمان بۆ دروست دەبێت. یعنی ئەگەر با تا دابەشبوونەکە ناوی چییە؟ کەمە دابەش بوو. کەمە دابەش بوو بووە کێشەمان نەدەبوو، چونکە ئەو کاتە پرسیاری فۆرم دروست نەدەبوو. یعنی بەڵام لێرە پرسیاری فۆرمەکان دروست دەبێت. ئەم فۆرمانە ئەم خانەیە لە دروستکردنەوەی خانەکانی ترا، چونکە ئەم خانەیە ئەوانی تر دروست دەکات، دەبێت وابێت. ئەم فۆرمانە لە کوێ دێنێ؟ بۆچی وەک خۆیان خۆی دروستیان ناکات؟ بۆچی؟ شتانێک دروست دەکا کە بەشەرێکی تری لێ دروست دەبێت کە تەواو جیاوازە لەم. بۆچی خۆی دروست نەکاتەوە؟ ئەکرێ منداڵێک لە باپیرە گەورەی بچێ یانی لە چەند نەوەیەک هەر لەو بچێ. بۆ نمونە ئێمە یانی ئێمە ڕەچەڵەکی تۆماری ڕەچەڵەکی خێزانێک وەربگرین یانی بە کۆمەڵێک شت ئەیان ناسینەوە یانی ئێمە sequencing ی ڕیزبەندی nucleotide ەکانی DNA مان هەیە باشە ئەبینیت یانی ئەگەر sequencing بۆ بکەی ئەزانرێ باشە منداڵێکی ون بوو یان تاوانێک چۆن ئەدۆزرێتەوە لە ڕێگەی چیەوە؟ تەبعەن ئەمە بەشێکی ئەسڵەن لە ڕێگەی ئەو پارچە DNA یەوە ئەدۆزرێتەوە کە ئەسڵەن جینیش نایە یانی ئێمە ئەو DNA کە هەمانە 2% بەرپرسیار لە پێدانی سیفەتەکان 98% بەرپرسیار نییە پارچەی دووبارە بۆوەن باشە ئەم پارچە دووبارە بۆوانە لێوە ئێمە توانین منداڵێک بناسینەوە کە سەر بە ڕەچەڵەکەی کێ تاوانێک بدۆزینەوە یانی ئەم شتانە دۆزرێنەوە ڕێگەی چیەوە لە ڕێگەی ئەوەی کە هەیە DNA ەکەیان ئەوان 100% شۆک یەکەی دیسان بەڵام نزیکە لەوەی کە لەوە ئەو ئەی چۆن دەگەیتە یەقین کە ئەو شتە وایە یانی تۆ هیچ شتێکی نییە. هیچ شتێکی تر نییە تۆ ئەوانی دیکە بۆ نمونە دوورن لەوە. وەکو ئەوە وایە وەکو ئەوە وایە. گۆڕانە کەمە ڕووئەیا. وەکو ئەوە وایە کەسێک ببینی کە دزی دزی کردووە کەسێکی تر ببینی تۆزێ یانی لەو دەچێ ئەم بڵێ ئەمە دزەکەیە. نا ئێستا یانی ئەو پارچە DNA یانە کە هین دەکرێت ناڵێم ئەو sequencing ەی کە بۆ ئەکرێت یانی تۆ ڕێژەی 98% ئەو بێتر ئەو گۆڕانە بچووکە وەکو وتمان هەر ڕووئەیا لای. ئاخر جا موشکیلەکە ئەوەیە زانست بەو مەعنایەی کە خەڵک بیری لێ دەکاتەوە نابێ ئەو شتە بچووکەی تیا بێت دەبێ شتێکی موتڵەق بێت چونکە 98% ئەوە دەکرێ 2% ئەو نی. ئێ وایە وایە. کە 2% ئەو نەبێ چۆن تۆ حوکم بە پێی ئەمە دەدەی لەسەر ئەوەی ئەوە کێ دەڵێ 2%ەکە دەرناچێتەوە. ئێستا دواتر ئێمە کۆمەڵێک یانی بەڵگەی تاوان دۆزراونەتەوە چەند دوای چەند ساڵانێکی دواتر کەسەکە ئیعترافی کردووە بەڵێ لە ڕێگەی DNA کەوە دۆزراوەتەوە. یانی ئەگەری ئەوە نمونەمانێ دواتر بەڵێ کەسەکە وتوێتی ئەوە من بووم و. ئەگەری هەیە ئەو بێت و ئەگەری هەیە ئەو نەبێت. بە ڕێژەی لە بەرز ئەوە. من لێرەوە نازانم ئەوەی کە من بردوومیەتێ ناو ئەم بابەتەوە لە ڕاستیا ئەوەیە چۆن لە یەک فۆرم ئەگەری ئەوە هەیە ملیارەها فۆرم بکرێتەوە. ئەوە لە ساڵی 2012 یا 13 کە وانەی دیالەکتۆلۆجیم دەوتەوە بیرم لەوە دەکردەوە چۆن لە زمانێکەوە بۆ نمونە چەنەها فۆرمی زمانی جیاواز دروست دەبێت. خێزانە زمانیان دروست کردووە کە ئەمە زمانەکان خێزانن باشە ئەمە سەرنجی ڕاکێشا مەستم کرد لەلایەکەوە دەبێ ئەمە زۆر لەوە دەچێت لە بۆ ماوە زانی دەچێت باشە یعنی کە شتەکان دەگوازێنەوە فۆرمی تازە دروست دەبێ ئەم فۆرمانە لە کوێوە دێن زمانە جیاوازەکان بەم فۆرمە جیاوازانەوە لە کوێوە هاتوون حەتمەن لە زمانێکەوە بوون بە کۆمەڵە زمانێک، بۆچی؟ چونکە زمانێک هەیە کە دەبێ بە کۆمەڵە زمانێک. کەواتە لە زمانێکەوە کۆمەڵێک زمان پەیا دەبێت جیاواز، لە مرۆڤێکیشەوە کۆمەڵێ مرۆڤی جیاواز بە هەمان شێوە پەیا دەبن. ئەمە ئەو پرسیارەی لا دروست کردم ئەرێ جیاوازیەکان لە کوێوە دێن؟ و ئەمە بەڕاستی ئەو پرسیارەیە کە لە بایۆلۆجیشا دەبێ زۆر بە جدی بکرێت. و من بە پێی ئەمەی کە ئێستا باسی دەکەین من هەست دەکەم هیچ تاکو بە جدی ئەو پرسیاری جیاوازیە نەکراوە و وەکو بڵێی وەکو شوێنێکی نا بیر لێکراوە لە ڕێگەی ئەو ئەگەرانەوە حەل کراوە و تەواو بیر لەوە نەکراوەتەوە ئەرێ چۆن لە یەک خانە کە یەک structure ی هەیە دەکرێ هەموو ئەوەی کە هەیە ئەو فۆرمانە دروست ببنەوە بە ملیارەها دروست ببنەوە کە هەر یەکەیان ئەگەری ئەوە هەیە مرۆڤێکی ئەگەر بێت مرۆڤێک دروست کا کە دووپاتبوونەوەی مرۆڤەکانی تر. ئەمە لە ڕاستیا بەرەو ئەوەی بردم کە لەم خانەیە ئەم خانە. هەڵگری کۆی ئەو فۆرمانەیە و لە هەموو ئینسانەکە ئەم خانە هەڵگری کۆی فۆرمەکانە، یانی هەر خانەیەک هەڵگری کۆی فۆرمەکانە، ئەوە ناوە ئیمکانی ناوێت. کە هەڵگری کۆی فۆرمەکان بوو ئەو کاتە لە هەر نەوەیەکا فۆرمێک هەر لە هەر منداڵێکا فۆرمێک ئەکتیڤ دەبێت کە ئەکتیڤیش بوو جارێکی تر ئەکتیڤ نابێت. ئەلێرەوە ئێمە دەتوانین ئەوەی کە ئێمە بە عەشوایی دەزانین وا تەسەور دەکەین ئەمە بە عەشواییش ڕوو دەدا، بە هەڕەمەکی ڕوو دەدا، دووپات بوونەوەش دروست نابێ. ئێمە نیزامێکی بدەینێ کە ئەمە ڕاستە بە ئەگەر ڕوو دەدا بەڵام بە هەڕەمەکی ڕوو نادا، چونکە ئەوە دوو شتی جیاوازە. زۆر جار ئەوەی هەڕەمەکییە تێکەڵ دەکرێت بەوەی کە ئەگەرییە. ئەمەی کە وتمان ئەلێرا ڕوو دەدا ئەگەر بە عشوایی، بە هەڕەمەکی ڕوو بدا ئەگەری دووپات بوونەوە لە دووەم نەوە هەیە. بەڵام ئەگەر بە عشوایی ڕوو نەدا ئەگەری دووپات بوونەوە نییە. کەواتە نیزامێک هەیە، سیستەمێک هەیە بۆ کۆنترۆڵ کردنی ئەم بابەتە. و ئەمە لەوێوە دەتوانی بگەیتە نەتیجە کە دەبێ، دەبێ. ئەم خانەیەی کە ئەم مرۆڤەی لێ دروست دەبێت لە ناو خۆیا لە کوێ لە نازانم لە چ شوێنەکە کانگای ئەو فۆرمە بەدیناتوانەیە کە هێشتا تەحقیق و لە ناو ئەو فۆرمانە کاتێک ئەو یەکگرتنە ڕوو دەدا یەکێک لەو فۆرمانە کە لە ناو هەموو خانەیەکە هەیە ئەکتیڤ دەبێ و ئەوانی تر کە ئەکتیڤیش بوو بۆ جارێکی تر ئەکتیڤ نابێتەوە. و کاتێک لێرەوە سەیری ئەم مەوزوعە دەکەین بینەوە بۆ X و Y ەکە ئەو من گەیشتومەتە دەرەنجامێکی تر کە لە ڕاستیا لە ناو هەردوو ڕەگەزەکە نێر و مێشە من پێم وایە بەپێی ئەوەی کە لێرەوە من بیری لێ دەکەم ئەمە وەکو گریمانەیەک وایە، یانی وەکو ئەوە وەری مەگرن کە من دەمەوێت بیسەپێنم، ئەمە گریمانەیەکە، ئەگەرێکە کە دەکرێ ئێمە بیری لێ بکەینەوە. لەناو کاتێک کە ئێمە X و Y ەکە بۆی تەحدید نەکردین کە ئەو جینەی ڕەگەز دیاری دەکات X ە یا Y ە، ئەو کاتە من دەتوانم سوود لە X و Y ەکە وەربگرم بۆ ئەوەی کە بزانین ئەو نەوەیە دووپات نەبووەوە کە دروست دەبێ ڕەگەزەکەی دیاری دەکرێت چۆنە. بەپێی ئەمەی کە من بیری لێ دەکەمەوە ئیتر ڕاستە یا ڕاست نییە ئەمە شتێکی ترە بەڵام لۆجیکیە یانی لای من لۆجیکیە بەس تاقیگەیی نییە بەس ئەمە لۆجیکیە هەر X و Y ەکە وەرگرن لە مێیە X و Y هەیە یانی Y ەکەیە و X ێکیش هەیە لە نێریشە X و Y هەیە. لە نێرا Y ئەکتیڤە، ڕای دەگرێ، ڕاگری ڕەگەزە، ڕاگری بارگەیە، من پێی دەڵێم بارگە، بارگەی نێر و ڕاگری بارگەیە. ئەم تاکە بە نێری دەیەڵێتەوە، من باسی مرۆڤ دەکەم، یانی دەیەڵێتەوە هەویە بارگەییەکەی ون نەکا. یانی چی؟ یانی بە چەند ساڵ تەمەنکە هەر بە نێری بمێنێتەوە و ئەمە ئەکتیڤ بووە. لێرە Y ئەکتیڤ بوو بەڵام X ێکی لە ناوایە کە پاسیڤ بوو و کاتێ لە جەستەی نێر ورد دەبیتەوە دەربینەکانی ئەو X ە پاسیڤە دەبینی کە لە سنگیا دەردەکەوێت، سنگی وەکو سنگی ژنە بەڵام سنگێکی فعلی نییە، سنگێکی ڕەمزیە، یانی ئەکتیڤ نییە. کە ئەکتیڤ نەبوو ئەمە بە ئەن ئەکتیڤی هەیە یان هیچ تاکو ئەمە لە ناو فۆرمەکانە فعلی نەبووەتەوە لە ناو یەکێک. ئەم X ە لای پیاوەکە ئەوەیە کە دەبێ ببێت نەک ئەوەی کە هەیە. ئەوەی کە هەیە ئێک Y ەکەیە. لە ژنەکە ئەوەی کە هەیە X ەکەیە بەڵام ئەوەی کە دەبێت Y ەکەیە. وە کاتێک منداڵێک دروست دەبێ ئەو کاتە کوڕ بوو لە ئینەکەوە Y inactive ەکەوە کە ئەکتیڤ نەبووە هێشتا بەرجەستە نەبووە ئەم Y ە دێت لە ناو کوڕەکە ئەکتیڤ دەبێ. Y لە کوێوە دێ؟ Y ەکی active نەبووی ناو ژنەکەیە کە active نییە، ئەم X ەکەی active ە، دێتە ناو منداڵەکەوە. لە پیاوەکەشەوە X ێک دێت کە passive inactive ە، یانی هیچ تا کۆی نەکراوە، دێتە ناو منداڵەکەوە، X Y ەکە دروست دەکاتەوە، بەڵام Y ەکە لەما active ە، بەڵام X ەکەی کە لە پیاوەکەوە هاتووە هەر بە inactive ی ماوەتەوە. بۆ کچێک مێیەک بە پێچەوانەوە. لە مێیەکە Y بڵێین X ی نێرەکە دەچێ active دەبێت لە مێیەکە، Y مێیەکە بە نا active ی دەمێنێتەوە بۆ نەوەکەی دوای. لەم حاڵەتە تۆ بەردەوام ئەوەی کە فعلی نەبووەتەوە هەتە لەناو تاکەکە هەتە بۆ ئەوەی فعلی بێتەوە لە نەوەکەی ترا. وە لێرە تۆ ئەگەر ئەمە دانەنێی ئیمکانی ئەوە نییە لەوەی کە فعلی بۆتەوە لەوەی کە active ە active دروست بێت. لەوەی کە هێشتا فعلی نەبووەتەوە دەبێ ئەوە دروست بێ کە فعلیە. بۆچی؟ چونکە ئەوەی دروست دەبێ ناوازەیە، ئەوە دروست دەبێت بۆ یەکەم جارە کە active دەبێت. وە ئەمە لەگەڵ بۆچوونەکەی ترا کە باسمان کرد ئەمەی کە ناوازەیە، ئەمەی تاکە کە تا ئێستا active نەبووە active دەبێ. ئەگەر مەوزوعی ڕەگەز بەم شکلە ڕێکخەینەوە لەگەڵیان ئینجا مەعقول دەردەچێت. ئەو کاتە ئەگەر وابێت لە مێ لە ڕاستیا نێر دەکەوێتەوە، لە نێریش مێ دەکەوێتەوە. یانی لە ئادەم ئەگەر باین بیریکەین حەوا دەکەوێتەوە، لە مەریەمیش مەسیح. بۆچی؟ چونکە لە ناو مەریەمە Y passive ە، لەبەرئەوە دەبێت لە کوڕێکا active بێ کە مەسیح. لەناو ئادەما X passive ە، Y active ە، لەبەرئەوە ئەمەی کە دەڵێم ئادەم و لەگەڵ مەریەم مەبەستم ئەوەیە کە ئەگەر ئێمە بە تاکی وەریان گرین، یانی مەبەستم لە حەکایەتەکە نییە، یانی بە تاکی وەریان گرین ئەو کاتە یانی لەبەر ئەوەی X لەناو پیاوە passive ە inactive ە یان active نەبووە، ئەوە ئەگەری ئەوە هەیە ئەگەر بێت و هەر پیاو هەبێ X ێکی لێ بکەوێتەوە، یانی فعلیەکەی X بێ ئەوەی کە لەو جیا دەبێتەوە، وە ئەگەر لە مێش بکەوێتەوە Y ەکە active دەبێ، X ێکی inactive لە ناویا هەڵدەگیرێ و ئەمە بەبێ ئەمە تۆ ئەوەی کە دەبێت نیتە، یانی دەبێ ئەوەی کە هەیە لەگەڵ ئەوەی کە دەبێت لە هەموو مرۆڤێکا هەبێت، یانی لە منا ئەوەی کە دەبێت هەیە لەگەڵ ئەوەش کە هەیە هەیە، ئەوەش کە ئەوەی کە هەیە هەیە، ئەوەی کە هەیە ئێستا ئەوە active ەکەیە، بەڵام ئەوەی کە هێشتا active نەبووە من لە مناڵەکەما active دەبێ و ئەوەی active دەبێ لە ڕەگەزا لە منەوە لە کچەکەمایە active دەبێت، بەڵام لە دایکەکەوە لە کوڕەکە active دەبێت، یانی بە جۆرێکی تر. دکتۆرەکە من خێزانێک هەر یەک ڕەگەزیان هەبێ، هەر کچیان هەبێت و کۆتایی خێزانەکە بێت. وایەکە بە هینی دەمێنێتەوە. کەواتە ڕۆڵی وایە inactive ەکە لە ژنەکەیا هەر نەماوەتەوە. هەر کچیان هەیە. لە کچەکە لە کچەکانا چی هینە؟ X. X ی پیاوەکە. بە حسابەی تۆ بۆی بەم تیۆریە تۆ X ی پیاوەکە. X ی پیاوەکە active بووە بەس Y ژنەکەشی لێ هاتووە. بەوە یانی. Y ژنەکە بە نا active ی هاتووەتە ناو هەموو هاتووەتە ناو هەموو منداڵەکانەوە یانی هەموو کچەکانەوە. ئەم کچانە کە لەگەڵ نێرێکا کۆدەبنەوە ئەو کاتە ئەگەری ئەوە هەمیشە هەیە کە کوڕێک یا کچێک بکەوێتەوە یانی هیچ ئیشکالێکی تیا ئەوان لەگەڵ ئەم بۆچوونەی کۆتاییدا نین یانی ئەوە نییە یانی تۆ چ سەیریەکەی نییە لە عیلما نییە ئەوە وای نییە لە ژیان چی بکەین تەنیا خۆ چی بکەین ئەمە یەک. بەس وای لە ژنە هەیە بە ناوی زێتەوە لە ژنی باڵندە. باڵندە زیندەوەی ئەی بۆ هەیە؟ من تەبعەن ئەگەر پسپۆڕی وردی بۆ ماوەزانی نیم، یانی لەوانەیە پسپۆڕێکی ورد جۆرێکی تر زیاتر قسە بکات، بەڵام ئەوەی توانیم. ئیش لەسەر ئەوە بکات. من بۆ چوونەکەی دکتۆر یعنی ئەوەی سەرەتای زۆر جوانە بەلامەوەی کە کۆی فۆڕمەکان لە کەسێکا هەیە، یعنی لە خانەیەکا کۆی فۆڕمەکان هەبێت و هەر جارەوە فۆڕمێک بگرێتەوە دووپات ببێتەوە. یعنی ئەمە ئەم randomly یە ئەوەی کە عەشواییەت بەڵێ دووپات دەبێتەوە، بەڵام لەوانەیە بەم جۆرە دەرنەکەوێت کە ئێمە یعنی بیبینین، ئەگینا هەر لەوانەیە دووپات بووبێتەوە و گوش بێت. بۆ من لە زیندەوەرانی ترا لە گوڵەکانە لە کۆمەڵە شتانانی ئاسان دەرەکەوێت ئەم دووپات بوونەوە. بەڵێ مامۆستا سەڵاح سوپاس. سپاس بۆ بەشداریتان و سپاس بۆ مامۆستا مقداد و من ئەم شتە تەنها وەکو گریمانەیەک وەکو چونکە گریمانەیە کە دەیڵێم من وەکو زانست تەرحی ناکەم، ئەمە تەنها فکرەیەکە کە من بە لۆجیکی دەزانم، بەس لە بە لۆجیکی دەزانم تاقیگەیی نییە، بەڵام هەست دەکەم بوونی ئەم فکرە یانی ئەگەر هەر ئەوەندەش بکات کە گەڕانەوەیەک بیرکردنەوەیەک جارێکی تر لە ئەساسی ئەم مەوزوعە دروست بێت، هەست دەکەم شتێکی باشە ئەگەر نەتیجەکەش هەر هەمان نەتیجە بکاتەوە کە ئێستا زانست پێگەیشتووە. لەبەرئەوە شتەکە لای من یانی ئەمە ڕووبەڕوو بوونەوە لەگەڵ زانستا نییە وەکو کەسێک کە یانی وەکو کەسێک کە دژە زانست بێت. نا بەعەکسەوە من پێم وایە فەلسەفە نەک دژە زانست نییە، بەڵکو فەلسەفە هەمیشە زانست دەجوڵێنێ بۆ ئەوەی زیاتر زانست بێت لە ڕێگە ئەو پرسیارانەی کە دەیکا لە بنچینە. هەر لێرە کۆتایی پێ دێنم. سپاس.